سلاو هاوڕیان هیوادارم هەموو لە یەک باش بێن. دێنەوە ڤیدیۆیەکی نوێ هونەرێکی نوێ لەبارەی کشت و کاڵ و چاندنی سەوزەمەنی یاخود هەر جۆرێک کە بتەوێ بە شێوەی دەبا کە ئاودانێکی کەمی پێویستە. هونەرێکی نوێیە ئێمە لە شتێکی بچووک لە فراولیەک تاقیەکەینەوە، بەڵام بۆ زۆربەی شتەکانە بێت بە پێی عەجب و بە پێی گەورەی و بچووکی دارەکە یاخود ئەو سەوزەمەنی ئەیچێنیت. لەم ڤیدیۆیە ڕوونکردنەوەیەکی جوانتانە دەینێ، هونەرێکی جوانە بە تایبەت بۆ ئەوانەی کە ناتوانن شت بە تەواوی ئاو بدەن یا لە کاتی خۆیان ئاوی بدەن یا کەم ئاوی بدەن. ئەم دەبێت چارەسەری زۆر شتەکە بۆ ئەو کەسانەی و کێشەیان هەیە. سەرەتا لێرە ئێمە پێویستمان بە خەندەقێشی تەقریبەن 30 سانتین بۆ 25 بۆ 30 سانتینە بۆی دەبەکەی پڕ ئاوکەین و بخینە ناوی وەلا ئەو شوێنەی ئەتەوێت لە تەنیشتی دەبەکەوە کونێکی بچوو بە بزمار. ئەو شێوە کونەی ئێمە تیەکەینەوە تۆزێ هەڵی دیا لە بەرەوەی گەورەیە بچووکتر بە بزمار ئەتوانی کونێکی بچووکی تێبکەیتەوە و لە چواردەوری دەبەکەی ئەتوانی سێ بۆ چوار شت بچێنیت. مەسەلەن دوو دەنگی خەیاردانێ فراولەیەک دابنێ، دوو دەنگی کولەکە دابنێ. ئەمانە لە کاتی خۆیان پێگەن و ئاوەکە لەو دەبێ وەرەگرێن و ئەو دەبێش تەقریبەن سەرەکەی کاتێک ئەبەستی مانگێک 20 ڕۆژ خۆیەکە ئەو ئاودانی پێویست نیە بۆ ماوەی 20 ڕۆژ تەقریبەن. ئەگاتە مانگێکیش بە پێی حەزمی دەبەکە لە گەورە و بچووکی دەبەکەیە و ئەو ئاودانە ئاوەکە لە دەبەکە وەرەگرێت و دەوروبەری دەبەکە تەڕەکە و ئەو شتەی لە دەورەی دەبەکە لە دەوروبەری دەبەکەیە ئەیچێنیت لەوێوە ڕەگەکانی دەرەکە و لەوێ ئاوەکە وەرەگرێت زۆر زۆر بە ئاسانی. تۆ ئەبینی مەسەلەن لە ناو حەدیقەیەکی بچووکە لە ماڵەوە شتێک ئەچێنی 4-5 ڕۆژ لە ماڵ نابیت. ئەم دەبێت ئەو کێشەیە چارەسەرەکەیە. لە شوێنێک شتێک ئەچێنی زۆربەی خەڵک ئەو کێشەیە ناتوانێت لە کاتی خۆیان ئاوی بدات، چونکە هەموو شتێک گەیشتە گەرما 3 ڕۆژ جارێک ئاودانی پێویستە، 4 ڕۆژ جارێک ئاودانی پێویستە. بۆیە ئەم دەبێت کاتێدا هەنەی ئەو کێشێت چارەسەرە بێت زۆر زۆر بە ئاسانی. بە تایبەت بۆ ئەوانەی ئەو کێشەیان هەیە زۆر زۆر بە ئاسانی توانن ئەم جۆرە چاننە بکەن بە دەبەوە و ئێمە تەجروبەشمان وەرگرتووە لە ئەوروپا. جاری وایە دۆنمێک ئەرز دوو دۆنم ئەرز بە شێوەی ئەو دەبێ ئاودانەکەن، بە شێوەی ئەو دەبێ ڕواندن و چاندن ئەکەن و ئەو دەبێ لە تەنیش داهێنن. تەنانەت بۆ دارە گەورەکانیش، بەڵام دەبی گەورەتر داهێنن کە لە هاوینە ڕەنگە 3-4 جار ئاودانی بوێت کە زۆر زۆر باشە، استفادەیەکی زۆر زۆر هەیە.